پێشتر زانیومە کە بەنزین، نەوت، خۆراک بۆ نمونە بە بیتاقە بێ یان بە کۆبۆن بێ، بەڵام نەمزانیوە ئاو دابەشکردن بە کۆبۆن بێ. لە گوندی بنەسڵاوەی هەولێر، بنەسڵاوەی بچووک، دابەشکردنی ئاو بە کۆبۆنە، واتە هەر ماڵێک کۆبۆنێکی پێدراوە و بەرامبەر بە کۆبۆن ئاویان پێدەدەن، وەک دەڵێن هەموو مانگێکیش پارەیان لێوەردەگرن بەرامبەر پێدانی ئاو. تا ئێستا گرفتی ئاو لە بنەسڵاوەی بچووک بەردەوامە و هاوڵاتیان ناڕازین. بە کۆبۆنەکەش ناماندنێ، بە شەڕ و بە مشکلە چەکە بە کۆبۆنەکەی ئاومان بدەنێ، یعنی شیانمان نەما، ئەوە چەند مانگ کەمە پێ ئاوێ. چۆنە؟ کرێچینە. یعنی چۆنە؟ ئەوە هاتێ کابرایەک هاتیە دەرێ کۆبۆنەتان دەدەمێ بە هەشتە ساری سڕە ئاوەکتان دەدەمێ، هەفتەی چارەک، 4 ڕۆژ، 5 ڕۆژ چارەک، با هێشتە ساری هەر لە کوندەش پڕ دەکە ئاوەکەی. ئاوی خۆمانە بە خۆمان دەفرۆشیدەوە. ها ئەو دەوانە پڕیتمان ئەوچە ئێستاش منەتمان لەسەر دەکات، دەرێ لۆتان نایە. 3 مانگ 4 مانگ دەچێمە لێرە ئاومان نییە، خەتی ئاوێمان لێرە نەبوو، بۆڕیان ڕاکێشا لێرە بە بێم زەخە ئاوی بەسەر دێخست. ئێستاش دەرێن ئاو نییە، بیر قەتع دەکەوێت. ڕۆژی تەسویرێکیان ڕەوان کردی على ساز بیر ئاوی قەتعی کردیان کەم دەینیتن. ئەخە معقول نیە، ئەدی لۆ کۆرانی ئەو بەری و ئاو دەیان بە لۆ ئیلا کۆرانیمە لە قفلی تەواو ناگرنەوە کاکە. ئەوەی سەر قفلەکان سەر بیرەکان ئەوان دەزانن لۆ ئایمە نایە. ئەگەر نا ئیمە فەرمو لەکە مزگەفتێ برندە، لەولایش برندایە کنەمە قۆرتاییە. نەعەدالەتی هەیە لە عەدالەتی لە ئاوەکەی هەیە. ئەگەر نا هیچ کێشەی نیە. معقول نییە لە گوندەکی 700 ماربی چار بیری هەبیتن ئاو بەش نەکە لە بۆ کۆرانی مەنێ. تۆ بە پێی بەدواداچوونی تۆ کە وەکو هاوڵاتیەک هۆکارەکەی دەزانی چیە؟ وڵی هۆکارەکە چی؟ هۆکارەکە لە ئەوەیە، لە ئەوانەی سە بیرێنە، ئەوانەی کە ئاوی بەردەدەنەوە. بیراوەکان. بیراوەکە ئەوان دەزانن، ئەوان کێشەی بۆ بەرنادەنەوە. ئێ بەرنادەنەوە کاکە، ئەوان قفلی تەواو ناگرنەوە. بڕۆ کم مەکتەبێ، بڕۆ وێندەرێ کم مەکتەبێ، بڕۆ کم مەکتەبێ لە وێندەرێ ئاو دەیان بە معدل ئاو تۆ ئاو دەکڕی ڕۆژانە؟ مەسەلەن ڕۆژانەش نەبی، مەسەلەن کە ئاو 3 ڕۆژ 4 ڕۆژ، 3 ڕۆژ 4 ڕۆژ دەبی تەنکەرێک ئاوی بکڕین. ئەو جا 18,000، 18,000، 20,000 دەبی بە ئاو بدەین، هیچ چارەمان نییە. میراو چ دەڵێت؟ وەڵی تەلەفۆنمان لۆ کردی، ئەوێ ڕۆژە گوتی 2 ڕۆژش کە چارەسەر دەکەین. ئەوێ ڕۆژ عینە گوتمان کاکە ئەمەم زارە دەکەن، گردبوونەوەی دەکەین. لە ئاویان بەرداوە، فەوری تانکی پڕ بوو. ئێستا ئیمە کۆبوونیان لۆ کردینە، کۆبوونەکیان لۆ کردینە ئەساس تەنکەر بێتن لێرە پڕ کاتن بە کۆبوون. ئەخە معقول نییە ئەمە ئاویش بە کۆبوون وەربگرین. بیر عەیبی نیە و ئاوی لێ هیچ کێشەی نیە، بەڵام فقط کێشەکە لە ئاوەکەیە کەم ئاویە یان لە هیچ کەم خراپی ئاوی نیە دابەشکردنە؟ بووە، لە خراپی دابەشکردنە. کەواتە خراپی دابەشکردن هۆکارەکەی چیە؟ هۆکارەکەی ئەوەیە لەو چەند لایەنیش تێدا ڕوا ئاوەکە، ئەو لایەنێک کە قسەی ناکە کاکە، خۆمان کڕ کردیا. باشە، لەبەر غەدرمان لێ دەکەن. لەبەر چ؟ بەڕاستی. غەدر لەنگۆ دەکرێ؟ واللهی هۆکارەکەی ئەوەیە ئەمە فەقیرین و هیچمان پێ ناکرێ و کەس بەهانامانەوە نایە، لە باندێ غەدرمان لێ پارەی بدەن. بە قورئان ئەزە من ئێستا بۆ نمونە تو پارەی بدەیت. بەخوایە من ئەوم تاقی نەکردی تۆ نازانم، ئەگەر نا قسەم دەکرد، بەس ئەوم تاقی نەکردی تۆ، بەس وەکو ئەوە برێم. نەعەدالەتی. نەعەدالەتی زۆر هەیە، بەڕاستی زۆر هەیە. یەک شەو گوتمان لۆمان چاکەنەوە، هەموو دەزانن شەوەک لۆیان کردینەوە، سڕێ شەوێ ئاومان هاتەوە، وا بوو یەک شەو ڕاست ئاوەکەیان لە سەمە بڕیەوە بەبێ لامجیم لۆلایەشکەیان نابێت. قسەی کۆتایی ڤاڕ دەیکات.